بەلێ گەلی بینەران ئامادەکارییێن داوی ji bo maça dawî ya Cama Cîhanê li Amerîkayê berdewam dikin. Lîstika Arjentîn û Spanya di roja Yekşemê li Stadyuma MetLife li New Yorkê pêk were ku biryar e Serokê Amerîkî Donald Trump li wir amade be. Bêtir agahî di vê raporta hevkara me Bîta Meşayixî de. Koşka Spî piştrast kir ku Serokê Amerîkayê Donald Trump dê roja Yekşembê li New Yorkê beşdarî maça fînalê ya Cama Cîhanê ya navbera Spanya û Arjentînê bibe. Di qehremaniyên Cama Cîhanê yên berî de her dem Serokê FIFAyê li gel Serokê wî welatî xelat dida tîma serkeftî. Di vî fînalê de Serokê Amerîkayê û Serokê FIFAyê dê li ser qadê bi hev re xelatê pêşkêşî kaptanê tîmê bikin. Her wiha ji bo cara yekem di dîrokî de lîstikvanên şampiyon di gustîlên zêrîn ên qehremanî wergirin. Ji bo bêtir agahî li ser maça dawiya Cama Cîhanê nuha jî em diçin cem birêz Dana Kerîm navbijîwanê futbolê yê navneteweyî ji Belçîka me re yekek dana. Tu bi xêr hatî bo vê bernameyê. Du roj mane, yanî eyn du roj man, 48 saet mane kek dana ku gêma dawiya Cama Cîhanî dest pê dike. Tu di vê qonaxê de gelek cara bi me re bû mêvan. Nirxandina te bi giştî û çavrêya te ji bo vê gêma dawî çi ye kek dana? Belê, silav kak Sîrwan li berêz tu li bînere xoşewîstekan. Bi rastî her wek zanîn ew çar tîpêyî ke geştine qonaxî zêrîn دوا قۆناغ با بڵێین یاری کۆتایە وەکو بەڕێزت ئیشارەتی پێ هەڵبژاردەی ئەرجەنتین و هەڵبژاردەی ئیسپانیا کە ئەم دوو هەڵبژاردەیە یاریەکانیان ئەگەر بینە سەر هەنگاوەکانی گەیشتن بە قۆناغی کۆتایی ڕێگاکەی هەڵبژاردەی ئیسپانیا قورستر بوو وەک لە هەڵبژاردەی ئەرجەنتین تۆزێک ناڵێن ئاسانکاری بەڵام ئەو تیپانی کە هاتنە بەردەمی ئەرجەنتین بێجگە لە یاری پێش کۆتای کە بەرامبەر ئینگلتەرا بوو تیپەکانی تر هیچیان نەیانتوانیوە بگەنە با بڵێن لە دی لە دە تیپەکەی دە هەڵبژاردەکەی جیهان نین با بڵێن لە قۆناغی لە هەڵبژاردەی یەکەمەوە هەتا دەیەم بەڵام ئەوەی جێگای شانی باسە کاک سیروان یاری کۆتایی هەمیشە طبعا یاریەکانی کۆتایی پێش کۆتایی کەوتۆتە سەر سوودبینین لەو هەلانەی کە بۆیان ئەڕەخسێ هەرچەندە تەنها بۆ بۆ بیرهێنانەوەی هاندەران و لایەنگرانی ئیسپانیا ئیسپانیا هەتا ئێستا 38 یاریە لەسەر یەک نەدۆڕاوە تووشی هیچ شکستێک نەبووە چەند جارێک یەکسانبوونی هەبووە و لەم پاڵەوانێتیە تەنها هەتا ئێستا یەک گۆڵی لێکراوە بە هەموو یاریەکانی جامی جیهانی ئەو گۆڵە بوو کە هەڵبژاردەی بەلجیکا لێی کردووە بەڵام ئەوەی کە لە هەڵبژاردەی ئەرجەنتین بەدی ئەکرێت هەڵبژاردەی ئەرجەنتین لە چەند یاریەکە دوا کەوتبوو لە ئەنجامەکە وەکو لە یاری پێش کۆتایش بەرامبەر ئینگلتەرا تا خولەکی 85 بە گۆڵێک لە دواوە بوو بەڵام لە دە خولەکی کۆتاییە توانی لە پێنج خولەکی کۆتاییە یەکسان بکاتەوە لە کاتی زیادکراوە توانی یاریەکە بەرێتەوە بە قازانجی خۆی و ئەڤ جارا یەکێ ji sala 1966 an ve ev cara yekê ye ku bi rastî her du tîm tên beramberî hev di diyariyeke Cama Cîhanê de. Di warê mêjûyî de heta kîjan redeyê ev her du tîmên mezin di qonaxa herî dawî de digihêjin hember hev? ببورە پرسیارەکە لەگە جارێکی تر کاک سیروان ببورە. پرسیارم ئەوەیە ku ev cara yekem ji sala 1966 an ku her du tîm di yariyeke Cama Cîhanî de tên beramber hev. Heta di warê mêjûyî de girîngiya vê yekê çi ye ku di gêma fînalê de gihiştin hember hev? بە دڵنیاییەوە ئەوەی کە هەیە کاک سیروان هەروەکو بەڕێزی شاتبیا زۆر ئەم دوو تیپە نەکەوتونەتە بەرامبەر یەک بەڵام ئەوەیە ئێستا لەگەڵ بڵێن ئەگەر بینە سەر ئەو دوو ئەستێرەی کە لەم یاریان لیۆنێل مێسی و لەگەڵ یامیل با بڵێن لەگەڵ یامال کە ئەمان گەنجترین ئەو لە تەمەنی 19 ساڵە و مێسی تەمەنی 39 ساڵە واتە 20 ساڵ جیاوازی تەمەن هەیە لە نێوانیانە بەڵام ئەرۆک وتم یاریەکە زۆر بەهێزە بێت و چاوەڕوان ئەکەین کە یاریەک بێت بگاتە ئەو ئاستەی کە ئێمە چاوەڕێکەین و من پێم خۆشە وەکو ناوبژیوانێکیش ئیشارەت بە شتێک بەم کاک سیروان ئەم یاریە بەڕێوەبردنی ئەم یاریە دراوە بە ناوبژیوانێکی زۆر بە ئەزمون کە ئەویش سلاڤکۆ ڤێنچیچی سلۆڤینیە تەمەن 46 ساڵ ئەم ناوبژیوانە لە پاڵوانێتی جامی جیهانی 2022 یاری سەرەتای دەستپێکردنی پاڵوانێتەکەی لە نێوان ئەرجنتین و سعودیا بەڕێوەبرد کە ئەو بوو. ئەرجەنتین یەکەم شکستی هێنا پاشان بوو بە پاڵەوانی پاڵەوانێتەکە و بۆ هەڵبژاردەی ئیسپانیا لە هەر جاریەک ئەم ناوبژیانە بەڕێوەی بردبێت نزیکەی چوار بۆ پێنج یاری لە ئەوروپا بەڕێوە بردووە بۆ هەڵبژاردەی ئیسپانیا بە هیچ شێوەیەک تووشی شکست نەبوون. ئەم باشە کاک کاک دانا مادەم تە بەحسە ناوبژیوان کرد هەلبژارتنا دەستنیشانکردنا ناوبژیوان کەنگی تێ دەستنیشان یانی کەنگی بریار لەسەر تێ بەری جاما جیهانە یان بەری دیار دبە کی لەگەل کێ یاری دکە یان بەری وێ یان پشتی وێ یانی مەسەلە چ پرۆسێس چاوایی؟ بەڵێ پرۆسەس ئەوەیە ئەو چوار تیپەی کە ئەگەنە خولی زێڕین ئەو چوار وڵاتی کە گەشتن بۆ با بڵین ئینگلتەرا و ئەرجنتین و ئیسپانیا و هەروەها فەەنسا ناوبژیوانی ئەو چوار وڵاتە دوورەخرێنەوە ئەو چوار وڵاتە بە هیچ شێوەیەک ئیتر بۆیان نییە ناوبژیوانی بکەن نەخێر دیاریکردنی ناوبژیوان ئەم سەر لە بەیانی ئەمڕۆ بوو کە لەلایەن کۆلیناوە هیچ ناوبژیوانێک نازانێت چێ هەڵبژێرێ و کاتێک ئەگەر نازان بەڕێزت ئەو فلیمەتان بینی یان نا کاتێک کە ناوی ناوبژیوانەکە ئاهێنن سەرەتا وەکو خۆی وتی شڵەژانێکی توش بوو کەمێکیش چاوەکانی پڕ بوو لە فرمێسک چونکە ئەم لە دوا ساتەکانی با بڵێین قۆناغی ناوبژیوانیەتیەتی هەرچەنە 46 ساڵە بەڵام ئێستا تا 50 ساڵیش ئەتوانێ بڕات و ئەمە دووەم پاڵەوانێتی بوو بۆ ئەم ناوبژیوانە بەڕێزە و ئەمێ ئیشارەتیش بۆ بکەین کاک سیروان پێش یاری کۆتایی یاری هینیشمانێک کە پێڵەن kleine final ینی با بڵین فایناڵێکی بچووک لە نێوان هەڵبژاردەی فەەنسا و هەڵبژاردەی ئینگلتەرا کە ئەوە بە دڵنیاییەوە یاریزانەکان بە دڵشکاویەوە ئەچن بۆ ئەو یاریە هەرچەنە تۆزێک گلەی و گازاندایە لە لایەن هەڵبژاردەکان و هەروە لە 2022 ژە بوو کە ئەم یارێ هیچ پێویستیەکی نییە بەڵام ئەمە دیاریکردنی پلەی سێم و چوارەمە کە ئەویش بە دیسان ناوبژیوانێکی بە ئەزموون ئەویش خێسۆس فەنزوێلایە کە ئەیبا بەڕێوە. باشە کاک دانا بە کورتی حەتا کیژان ڕادەیێ ئەو مشتومڕێن کو لە سەر یاریێن ئەرجەنتین یان ناوبژیوانێن یاریێن ئەرجەنتین هەگەر یا مسر بێ یا کەیپ ڤێردێ بێ یان بە گشتی ئەو مشتومڕ هەبوو باندۆرێ لە سەر دەستنیشانکردنا ناوبژیوانێ بۆ گێما فینالێ هەبوو؟ بەڵێ بە دڵنیاییەوە خۆی مشتومڕەکە زیاتر بەڕاستی لە سەر هەڵبژاردەی ئەرجەنتینە چونکە هەڵبژاردەی ئەرجەنتین لەو یاریەی بەرامبەر ئینگلتەرا ناوبژیوان ئەبوایە هەر لە سەرەتای یاریەکەوە بۆ زیاتر بیتوانایە کۆنترۆلی یاریەکە بگرێتە دەست تۆزێک ئەرۆکو بینیمان یاریەکە بە لەبەر ئەوەی کێشێکی سیاسیش کاتی خۆی دروست بووە لە بینی ئینگلتەرا و ئەرجنتین یاریەکە لە سەتای دەستپێکردنەوە بە زۆر بەهێز دەستی پێکرد تۆزێک ناوبژیوان با بڵین لەگەڵ بەهێزی یاریەکەیان نەڕۆشت تۆزێک ئەوە کێشەی دروست کرد بەس لە دواییە وەکوتم دەست نیشانکردنی سلاڤکۆ ڤێنچیچ بۆ ئەوەیە کە ئەم ناوبژیوانە ئەزمونێکی زۆر زۆری هەیە و ئەم لە سلۆڤینیایە با بڵێن بە هیچ شێوەیەک تیپەکەشی تەنانەت بەشدار نەبوو لەم پاڵوانێتە بۆیە دەستنیشانکردنی ئەم ناوبژیانە بە بۆچوونی من شتێکی باش بوو. باشە کاک دانا تو بدلێ تێ تو دخوازی کی بسەرکەڤ ئەرجەنتین یا ئسپانیا؟ وەڵی لە ڕاستیە من بۆ من هیچ من هیچیان جێگەی دڵخۆشی نییە بەداخەوە بەڵام بەڵام پێم خۆشە ئیسپانیا گەر باشە وەکو وەکو خۆم بڵێ ئیسپانیا پێم ئەمێ پشتی 48 کاتژمێرە بزانن کە کیژوان بسەر بەڵام مێسی بەخوا مێسی کێشەیە بەرێ گەلەک سپاس کاک دانا حەمەکەری ناوبژیوانێ ناودەولەتی یێ فەتبۆلێ سپاس بۆ ڤێ بەشداریاتە.